سالی رابردو کانالی ئاسمانی ڕێگا لە نێوەندی بە دواداچوونێکدا گرنگی کردنەوەی نەخۆشخانەی فریاکەوتنیە خۆتبەشتی فریاکەوتنی لە قەزای کفری و ڕوژاند بۆ پێی کە ئەو ناوچەیە نزیکە لە ناوچە ناارامەکانی سنووری پارێزگای دیالەوە بەرپرسێک لە نەخۆشخانەی شەهید خالید گەرمیانی ئەوە ئاشکرا دەکات کە ئەو بە دواداچوونەی کانالی ئاسمانی ڕێگا دەرەنجامی هەبووە و لە ئێستادا کاری جددی دەکرێت بۆ دروستکردنی بەشی فریاکەوتن لە نەخۆشخانەی شەهید خالید گەرمیانی لە ساڵی پار ستافی کەناڵی ڕێگا هاتن بۆ ئێرە و یعنی وەزعی ئەم نەخۆشخانەیە کەوا بەشی فریاکەوتنی زۆر یعنی بەرتەسک و یعنی وەگوێرەی قەڵەباڵغی خەڵکەکە نییە تر هەوڵێ باشیدا لەخۆ بە زیادبێ ئیساکە دەرەنجامێکی هەیە ڕێکخراوێک هاتووە یارمەتیەدا بە لە ڕێگەی بەڕێز بەڕێوەبەری نەخۆشخانە و بەڕێوەبەری گشتیەوە خەریکن یعنی ئەو فریاکەوت ناکەنەوە یعنی شتێکی باشە دەرەوە بۆ شارەکە بەڕێوەبەری نەخۆشخانەی شەهید خالید گەرمیانی دەڵێت ڕێکخراوی ڕیچ هاوکاری کردوین و گوژمەی 36 ملیۆن دیناری بۆ دابین کردوین بۆ کردنەوەی بەشی فریاکەوتن لە نەخۆشخانەکەمان بەشی فریاکەوتنی نەبوو نەخۆشخانەکە تەنە دوو قاوشی بچووک هەبوو دوو قاوشی بچووک کافی نییە بۆ ئەوەی ئەو ژمارە زۆری برینداری یاخۆت نەخۆش بێت ئەمە لە ڕێگای ڕێکخراوی خێرخوازی و لە ڕێگای قایمقامیتی قەزای کەفری و لە ڕێگای چەند لایەنێک و ئەوانە داوای هاوکاریمان کرد ڕێکخراوی ڕیچ ئەستۆی ئەوەی هەڵگردیانی ئەو پارەی ئەوەی گردە ئەستۆ پارەی ئەو ئەوەی بینایی تەوارەکەمان بۆ بکەن نەوەکو وەکو بینە جێگامان هەبوو پێشتر جگامان نبوو بس جای بکەین و بکەین فریاکەوتنێکی جیاواز ئێستا لە تەوابوونا ئینشاءالله لە ناوڕاستی ئەم مانگە تەوابێ فریاکەوتنێکی تا ڕادەیەک مۆدێرن و چاک و فراوان پڕپێستی کفری ئەبێ ئینشاءالله بەڵام پێویستی بە پزیشکە بێ پێشتر بە هۆکاری دووری قەزای کەلاری ناوەندی ئیداریی گرمیان لە ناوچە ناارامەکانی سنووری ناحیەی قەرەتەپە بەشی زۆری ئەو بریندارانەی تا دەگەنرانە کەلار ڕووبەڕووی مەترسی مەرگ دەبوونەوە بەڵام بە هۆکاری نزیکی قەزای کفری ناحیەی قەرەتەپە و بە هۆکاری کردنەوەی بەشی فریاکەوتن لە نەخۆشخانەی شەهید خالید گەرمیانی ئەو مەترسیە دەڕەوێتەوە و دەتوانرێت برینداری تەقینەوەکانی ناوچە ناارامەکانی نزیک کفری دەست بەجێ بگەندێن بەو ناوچەیە بڕیار محەممەد کەناڵی ڕێگا گەرمیان